لاتانە بەدەمکاتتان باش لەوانەی دووەم لە کیمیای پۆلی دەی زانستی بەندی شەشەم کردی دووەم باز دەکەین. لەوانەکەتی کردیەکەمان باس کرد هەندێک پێناسەمان کرد لەسەر بەندی کیمیایی و جۆرەکانی بەندی کیمیایی. لەو بەندی هەوڵدەین باسی هاوبەشە بەند بکەین، باسی ئاوێتە گردەکان دەکەین، وەرەوە باز دەکەین چۆن بەندی هاوبەش دروست دەبێت. سەرەتا هاوبەشە بەند و ئاوێتەی گردەکان پێناسە چ بکەین لە بۆ گرد. گرد چییە؟ پێناسەی گرد ئەو کۆمەڵە گردیلەیە بێبارگەن کە بە هاوبەشە بەند پێکەوە لکاوە. گردی هەر ئاوێتەیەکی کیمیایی دانەیەکی تاک و سەربەخۆ لە دوو گردیلەیان زۆرتری چەند توخمێکی جیاواز پێک دێت. ئەو قسەیە مانای جێگەر کورتیکەینەوە پێناسەکەیان پارچە پارچەیەکی بەشبەشی بکەین، ەو کۆمەڵە گردیلە بێبارگانەیە ڕەقەم یەک، یانی لە کۆمەڵە گردیلە بێبارگە پێک دێ گرد چییە؟ بە هاوبەشە بەند پێکەوە لکاون. گردی هەر ئاوێتەیەکی کیمیایی دانەی تاک و سەربەخۆ لە دوو گردیلەیان زۆرتری جیاواز پێک دێت، کەواتە هەر گردێک دەتوانین برێین دوو گردیلە یان زۆرتر پێک دێت. دوو گردیلەیان زۆرتر. هەندێک نمونەی لەسەر ڕوونکەینەوە. O2 پێی دەگۆترێ گرد. گردی چیە؟ گردی ئۆکسجینە. لە چەند دانە گردیلەی ئۆکسجین پێک دێ؟ ئەوە یەک، ئەوە دوو. لە دوو دانە گردیلەی ئۆکسجین پێک دێ. هەردووچیان بە بەندی کیمیایی یەکیان گرتێ گردیان لەبۆ دروستکردنە. یان نمونەشکە لە سەری گردی ئاو. گردی ئاو لە چ پێک دێتن؟ لە دانەی سەربەخۆی هایدرۆزینی پێک دێتن. چەند هایدرۆزینی تێدایە؟ دوو هایدرۆزینی تێدایە. لەگەڵ چییە چیان گرتیە؟ لەگەڵ ئۆکسجینی. بێزگە لەوانە گردکەمان هەیدرێن بەڵێ گردی شەکر، شەکری گلوکۆز، ئەوەی کە ڕۆژانە بەکاردێن، یان سوکەرۆز، فرکتۆز، ئەوانە هەموو پێیان دەگوترێ شەکر لە چ پێکاتیە؟ لە چەند گردیلەیەکی جیاواز پێکاتیە. ژمارەی گردیلەکانی زۆرە. 12 کاربۆنی هەیە، 11 ئۆکسجینی هەیە و 22 هایدرۆزینیشی هەیە. کەواتە مەرز نییە گردیلە دوو گردیلەی و چی یەک دریبی، لەوانەیە چەند گردیلەکی جیاواز بی و لەوانەشە ژمارەشی زۆر گردیلەی جیاوازی تێدابی. ئەوە پێناسەی گرد و نمونە بوو لەسەر گرد. ئەو جارە پێناسەی ئاوێتە گردیەکان بکەین. ئاوێتەی گردی چییە؟ ئەو ئاوێتە کیمیاییانەیە کە سادەترین دانەیان لە گرد پێک دێ. کەواتە ئاوێتە گردیەکان سادەترین دانەیان چییە؟ گردە. دەتوانین پێکهاتی هەر ئاوێتەیەک لەو ئاوێتانە بە چ دەربڕین؟ بە شێوژی کیمیایی دەردەبڕین. کەواتە ئاوێتە گردیەکان، ئەو ئاوێتە کیمیاییانەن، سادەترین دانەیان گردە. دەتوانین پێکهاتی هەرێک لەو ئاوێتە گردیانە بە چ دەربڕین؟ دەرین بە شێوگە کیماییەکانیان بیان ناسنوێن دەریان ببڕین. ئەدی پێناسەی شێوژی کیمیایی چییە؟ شێوژی کیمیایی پێکهاتەی ئەو هێمایانەیە کە توخمەکان و ڕێژەی ژمارەی گردیلەکانی هەر یەکە لەو توخمانەی تێدایە کە ئاوێتەکەیان پێکهێنا. کەواتە شێوژی کیمیایی چییە؟ شێوژی کیمیایی تازە باسمان کرد، گوتمان H2O پێی دەگوترێ شێوژی کیمیایی، یان C6H12O6 پێی دەگوترێ شێوژی کیمیایی. ناو شێوگە کیماییەکان چ هەیە؟ هێمای تێدایە، هێمای توخمەکانی تێدایە. بێزگە لە هێمای چی تێدایە؟ ڕێژەی ژمارەی گردیلەکانی تێدایە. کانی ژمارەی گردیلەکان؟ دوو هایدرۆزینم هەیە. کانی ژمارەی گردیلەکان؟ 6 کاربۆنمان هەیە. ژمارەی گردیلەکان 12 هایدرۆزینمان هەیە، 6 ئۆکسجینمان هەیە. لەو توخمانەی کە ئاوێتەکەی پێکهێنایە لە بۆم باز دەکاتن، کەواتە ژمارەی گردیلەکان و زۆری گردیلەکان لە ئاوێتەکە لە بۆم دەستنیشان دەکاتن. شێوژی گردی چییە؟ شێوژی گردی ئەوش بە هەمان شێوە دەرێن زۆر و ژمارەی گردیلە یەکگرتووەکانی گردی ئاوێتەیەکمان پێشاندە. هەندێک نمونە لەسەر شێوژی گردی. بۆ نمونە H2O شێوژی گردیە. پێت دەرێتن کە شێوگەکە هی ئاویە، گردیلەیەک ئۆکسجینی تێدایە لەگەر دوو گردیلە هایدرۆزین. ئەوە شێوگەکەیتی شێوژی گردی ئاوە، H2O. یان نمونەشی کە گردی ئۆکسجینمان هەیە، گردی ئۆکسجین چەند گردیلەی تێدایە؟ دوو گردیلەیە. گردیلەکانیش هەردووچیان چییە؟ هەردووچیان ئۆکسجینن. کەواتە شێوژی گردی ئاوم زانی گردێکە لە کۆمەڵە گردیلەی جیاواز پێکهاتیە، یان چەند گردیلەی جیاواز پێکهاتیە. وەرە ئۆکسجینیشم زانی نمونەی گردەشی دوو گردیلەیە. هەردوو گردیلەکەش پێک دەچیتن. ئەوانە پێناسەی چ بوو؟ شێوژی گردی بوو لەگەڵ شێوژی کیمیایی. باسی پەیدابوونی بەندی هاوبەش بکەین. هەندێک تێبینی هەیە توی لەسەر بەندی هاوبەش دەبی تێبگەی و بیزانی. تەوان بەندی هاوبەش شەرحکردن و تێگەشتنەکەی بڕێکی زعازە، بڕێک بابەتێکی قورسە. بابەتەکانی پاشەی هەمووی ئاسان دەبیتەوە، کەمەکمان دیت دەکات تێگەشتن لە بەندی هاوبەش. بەندی هاوبەش چییە؟ سەرەتا هەندێک وشە هەیە دەبی شارەزابی. یەک لەوانە وزەی متی پێدەرێن. وزەی مت دەبی بزانی چیاتوو؟ ئێستا شەرحی دەکەین و باسی دەکەین. گردیلە بە تاک دەبی بزانی مانای چییە؟ گردیلە بە تاک. و هەروەها دەبی گردیش تێگەشتی بی گردیانی چەند گردیلەیەکە پێکەوەی چیان گرتیە. ئەگەر گردیلەکە بە تاک بوو وزەی متی زۆرە. ئەگەر وزەی متی زۆر بوو کەواتە گردیلەکە ناجێگیرە. گردیلە ناجێگیر بوو ئارەزووی چ دەکاتن؟ ئارەزووی جێگیربوون دەکاتن.
حەز دەکا و چی لێبێت تا جێگیر بێت و چ توخمەکانی کۆمەڵی هەژدە لێبێت خۆی جێگیر دەکاتن. بەرجی دەرەوە یان ئەوەتە دەکاتە دوو ئەلکترۆن یان ئەوەتە یاسای هەشتی پێجێ بەجێ دەکات دەکاتە هەشت ئەلکترۆن. کەواتە وزەی متم زانی ئەگەر گەردی لە تاک بوو وزەی متەکەی زۆرە و ناجێگیرە هەوڵدا خۆی جێگیر کاتن هەتا خۆی وەکو توخمەکانی کۆمەڵی هەژدە لێبکاتن. یان ئەوەتە خۆی بکاتە دوو ئەلکترۆن لە بەرزترین ئاستەوزە یان هەشت ئەلکترۆن لە بەرزترین ئاستەوزە. باشە، ئەگەر خۆی کردە گەرد بەندی کیمیایی پێکهینا لەگەر گەردی لە چکەی وچ خۆی یان گەرد لە شکەی جیاواز وزەیمتەکەی چی لێدێ؟ درن وزەیمتەکەی کەم دەبتەوە. ئەو گەردی لە ناجێگیرە دەبتە چ؟ دەبتە گەردێکی جێگیر کە جێگیر بوو. یان ئەوتە گوتمان دوو ئەلکترۆنی هەیە یان هەشت ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستەوزەی کە خۆی وەکو گازەخانەدانەکان لێکردیە. باسی چی بکەین؟ سادەترین گەرد گەردی H2 کە لە دوو گەردیلەی هایدرۆزین پێک دێ. باسی دەکەین بزانین کو ئەو دوو گەردیلەی هایدرۆزینە لێکری نێزیک دەبنەوە، ماوەی نێوانیان کەم دەبتەوە، بەندی هاوبەش لە نێوانیان دروست دەبیتن. یعنی بەندی هاوبەش چیە؟ پێشترش باسمان کرد لە ڤیدیۆکەی کە گوتمان ئەلکترۆنی وەرناگرن و ناکەن، تەنها هاوبەشی بە هەورە ئەلکترۆنیەکانیان دەکەن و ئەلکترۆنەکانیان تێکەڵاوی یەکتری دەکەن. تەوان هەتا ئەو بابەتەش خلاص دەبی سوود لەو هێلکاریە وەردەگرین. سەبر سەبر، باسی ئەو هێلکاریە دەکەین بزانین بەندی هاوبەش کو دروست دەبیتن. ئەگەر باسی پارچەی ئەلف بکەین، پارچەی ئەلف یان خاڵی ئەلف ئەو منتیقەیە دەکاتن. دوو گەردیلەی هایدرۆزینم هەیە، ئەوە گەردیلەکی هایدرۆزین، ئەوەش گەردیلەکی دیکەی هایدرۆزین. ئەو دوو گەردیلەی هایدرۆزینە ماوەک لەبەینیان هەیە، مەسافەشیان لەبەینیە، کار لە یەکتری ناکەن کە لە یەکتری دوورن. ئەو خاڵی کە لە یەکتری دوورن دوو گەردیلە هایدرۆزینەکە پێی دەگوترێت چە؟ پێی دەگوترێت خاڵی سەفڕ، یان پێی دەرێن پنتی سەفڕ. کەواتە ئەگەر لە بۆشایەوە تا لە خاڵی سەفڕ گەردیلەکانی هایدرۆزین لە سەرەتا دەنین لە یەکتری دوورن، هیچ کار لە یەکتری ناکەن. ئەو خاڵە پێی دەرێن چە؟ خاڵی سەفڕ یان پنتی سەفڕی پێی دەرێن. ئەلیکەن ژینە ئەو دوو گەردیلەیە کار لە یەکتری دەکەن. دەرێن کاتێک دوو گەردیلەکە لە یەکتر نزیک دەکەونەوە، ئێستا لێرە لە یەکتر دوور بوو، ماوەی نێوانیان هەبوو، بەڵام لێرە دەرێن گەردیلەکان لە یەکتر نزیکن. ئێستا کە گەردیلەکان لە یەکتر نزیک بوون، تەنۆرکە بارگەدارەکانیان کار لە یەکتری دەکاتن. ئەو قسەی بزانین مانای چیە؟ ئاگادار بە باسی وزەی متمان کرد، لێرە ئەگە باسی وزەی متت لۆکرا لە سەرەتا لە خاڵی ئەلف وزەی مت زۆرە. سەبر سەبر، وزەی متەکەی چی لێ دێت؟ تەماشای بکە، وزەی متەکەی دادەبەستە خوارێ، نزم دەبتەوە، یان وزەی متەکەی کەم دەکات. کەنجینێ وزەی مت کەم دەکات، دەرێن کاتێک ئەو دوو گەردیلەی لە یەکتری نێزیک بوونەوە، ماوەی نێوانیان کەم بوو. تەبەن تەنۆرکەی بارگەداری تێدایە، مەبەست لە تەنۆرکە بارگەدارەکان چیە؟ یەکەچیان پرۆتۆنە موجەبەکانە، یان ناوکە، ئەوەی دیکە چیە؟ ئەلکترۆنە سالبەکانە. ئەوانە پێیان دەنێت تەنۆرکە بارگەدارەکان. کەواتە سە دوو خاڵم زانی، خاڵی ئەلفم زانی لەگە خاڵی بە. لە خاڵی ئەلف گوتمان وزەی مت زۆرە، گەردیلەکان هیچ کار لە یەکتری ناکەن، تەنۆرکە بارگەدارەکانیان کار لە یەکتری ناکەن چونکە لە یەکتری دوورن. لە خاڵی بە سەبر سەبر، وزەی مت کەم دەبتەوە، تەنۆرکە بارگەدارەکان کار لە یەکتری دەکەن، وزەی متیشیان کەم دەبتەوە. کەنجی وزەی مت کەم دەبتەوە، دۆ وزەی متەکە کەم دەبتەوە چونکە گەردیلەکان یەکتری وا ڕادەچێشن. خاڵی بە ئی تێگەیشتم، خاڵی ئەلفیش تێگەیشتم. سەبر سەبر، تەماشا کە وزەی متەکەیان چی لێ دێ؟ ماتە وزەکەیان چی لێ دێ؟ ماتە وزەکەیان هێشتان کەم دەکاتن. چیان کەم دەکا؟ وزەکەیان، یان وزەی متیان کەم دەکات. کە وزەی متەکەیان کەمی کرد، هایدرۆزینەچیان ناوچی تێدایە؟ ناوەک بارگەکەی موجەبە، وەروها لە دەرش چی تێدایە؟ ئەلکترۆنی سالبی تێدایە. هایدرۆزینەکەی دیکەش بە هەمان شێوە ناوچی بارگە موجەبی تێدایە و لە دەرش ئەلکترۆنی بارگەی سالوی تێدایە کە دەکاتە ئەو منتیقەی زیمە. ئەوەی لە خاڵی زیم ڕوودەدا، گوتمان خاڵی زیم سەبر سەبر و ماتە وزەکەی یان وزەی متەکەی کەم دەکاتن هەتا دەگاتە خاڵی زیم. کە گەیشتە خاڵی زیم، کۆمەڵەکە هێز دروست دەبی، کۆمەڵە هێزێک دروست دەبی لە نێوان ناوک و ئەلکترۆن، ئەلکترۆن و ئەلکترۆن، ناوک و ناوک. ئەو هێزانە چیە و چیان پێدەگوترێ؟ لەو سلایدەی هەوڵدەین باسیان بکەین، یان قسەیان لەسەر بکەین. تەمان سەرەتا بەس دەست پێ دەکەین، ناوک و ئەلکترۆنەکان یەکتری ڕادەچێشن، دەبتە هۆی کەمبوونەوەی تێکرای ماتە وزەی دوو گەردیلەکە. گوتمان کاتێک ئەو دوو گەردیلە یەکتری نێزیک دەبنەوە، سەبر سەبر، ماتە وزەکەیان کەم دەکا. دەین لە بینی دوو گەردیلەکەی، گەردیلەی یەکەم یان گەردیلەی هایدرۆزینی یەکەم ناوچی هەیە لەگەر ئەلکترۆنی سالب. گەردیلەی هایدرۆزینی دووەمیش ئەویش بە هەمان شێوە ناوچی هەیە لەگەر ئەلکترۆنی سالب. کۆمەڵە هێزێک لە بینیان پیادەبی، کۆمەڵە منافەسەیەک لە بینیان پیادەبی. هێزەکان لە بینی سوچیە، خەتە شینەکە و خەتە سۆرەکە. خەتە شینەکە پێی دەرێن چە؟ هێزی لێک دوورکەوتنەوە. خەتە سۆرەکە پێی دەرێن چە؟ هێزی یەکتر ڕاکێشان. کەواتە لە خاڵی زیم کۆمەڵە هێزێک پیادەبی، یەکەچیان پێی دەگوترێ هێزی لێک دوورکەوتنەوە، ئەویت کە پێی دەگوترێ هێزی یەکتر ڕاکێشان. دەبی هێزی یەکتر ڕاکێشان لە شێ دروست بیتن، یان کەنجی هێزی یەکتر ڕاکێشان دروست بیتن. تازە باسمان کرد ئەوە ناوچی هەیە و ئەلکترۆنی هەیە، ئەوەش ناوچی هەیە و ئەلکترۆنی هەیە.
ڕاکێشانەکە لە نێوان کوێ پەیدا دەبێتن؟ ڕاکێشانەکە لە نێوان ناوک و ئەلەکترۆنەکان پەیدا دەبێت، چونکە ناوک بارگەی موجبە، ئەلەکترۆنەکانیش بارگەی سالبە. کەواتە ڕاکێشانەکە ئەو خەتە سۆرە لە بینی ناوک لەگەر ئەلەکترۆنەکان پەیدا دەبێت، ئەویان ناوکە، ئەوەشان ئەلەکترۆنە لێرانە. کە هێزی یەکتر ڕاکێشان دروست بوو ماتەوزە کەم دەکاتن. هەرکە هێزی یەکتر ڕاکێشان دروست بوو دەرێن ماتەوزە چی لێ دێتن؟ دەبتە هۆی کەمبوونەوەیان کەمبوونی ماتەوزە. هەر لەو دەمەی هێزە شکەشمان هەیە گوتمان پێی دەگوترێ هێزی لێک دوورکەوتنەوە. هێزی لێک دوورکەوتنەوەکە لە کوێ دروست دەبیتن؟ تەوان لە نێوان دوو ناوچە موجب دروست دەبی، و هەروەها لە نێوان دوو ئەلەکترۆنی سالبیش دروست دەبی. ئەو هێزە دروست دەبی چیە؟ دەرێن هێزی لێک دوورکەوتنەوەیە لە نێوان ناوکە موجبەکان و ئەلەکترۆنە سالبەکان. هێزی لێک دوورکەوتنەوە دەبتە هۆی زۆربوونی چە؟ دەبتە هۆی زۆربوونی ماتەوزە. کەواتە تام ئێستا جیاوازیش لە خۆم دروست کەم لە بینی هێزی کێشکردن یان ڕاکێشان و لێک دوورکەوتنەوەکە. ئەوەی کە فێری بووم کێشکردن لە نێوان چ دروست دەبی؟ ئەلەکترۆنە سالبەکان و ناوکە موجبەکەی. لێک دوورکەوتنەوە لە نێوان موجب و موجب دروست دەبی، یان لە نێوان ئەلەکترۆنە سالبەکان و ئەلەکترۆنی سالبەکەی گەردیلەکەی دیکە. کێشکردن ماتەوزەم لە بۆ کەم دەکاتن، دوورکەوتنەوە ماتەوزە زیاد دەکات. لە کاتێک کە دووگەری لێکتر نێزیک دەبنەوە چ ڕوو دەداتن؟ یەکتر ڕاکێشانی نێوان ئەلەکترۆن و پرۆتۆنەکان یان ئەلەکترۆن و ناوک بەهێزترە لە هێزی دوورکەوتنەوە لە نێوان پرۆتۆن پرۆتۆن و ئەلەکترۆن ئەلەکترۆن. کەواتە لە کاتی لێک نێزیک کەوتنەوە دوو گەردیلەکە چها هێز زۆرترە، چها لابەخواترە. ئایا کێشکردنەکە یان لێک دوورکەوتنەوەکە؟ دەرێن کێشکردنەکە زۆرترە. کێشکردنەکە زۆرترە. کێشکردنەکە لە نێوان گوتمان ئەلەکترۆنە سالبەکان و ناوکە موجبەکە یان پرۆتۆنە موجبەکان ڕوو دەداتن. مادام ئەو هێزە زۆرترە، ماتەوزەم لۆ کەم دەکاتن. هەتا ئاخر نقطە ماتەوزەی کەم دەبی، هەتا ئاخر حەدی ماتەوزەی کەم دەبی. ئاخر حەد کە ماتەوزەی لێ کەم بی چەندە؟ سالب 463 کیلۆ زۆر لە بۆ هەر مۆڵە چیە، یعنی لەوەی ماتەوزە کەمتر نابیتەوە. ماوەی نێوان ئەو دوو گەردیلەی چەندە؟ ماوەی نێوان ناوچی ئەو گەردیلەی لەگە ناوچی ئەو گەردیلەی پێوایتیان دەکات چەند؟ دەکا 75 پیکۆمەتر. واتە ماوەی نێوان ناوکەی زۆر زۆر کەم دەبیتن، هەورە ئەلەکترۆنەکانیان تەواو تێکردەبیتن، لێرە بەندەکە دروست دەبی. لێرە بەندەکە دروست دەبی. ئەو بەندە لە ئەنجامی چ دروست بووە؟ لە ئەنجامی هێزی دوورکەوتنەوە یەکتر ڕاکێشانەکەی دروست بووە. تەمەن ئەو چەندەکەی دووبارە کەو لە خۆت با تەواو تێبگە. ئەو سلایدە گرینگە لە تێگەیشتن لە بەندی هاوبەش. من لەو خاڵەی کە تازە باسمان کرد هێزی یەکتر ڕاکێشان دەرێن بەردەوام زاڵە بەسەر دوورکەوتنەوەی. هێزی یەکتر ڕاکێشان زاڵە. هەرچەندە هێزی ڕاکێشان زاڵ بی گوتمە ماتەوزەش سەبەر یان بەردەوام کەم دەکاتن، ئەوەیان زاڵە. ماتەوزەش چی بەسەدێ؟ دەرێن ماتەوزەش کەم دەکات. دەرێن ئەو ڕاکێشان و دوورکەوتنەوەی هەتاکەنجی بەردەوام دەبی، ئەو ماتەوزە هەتاکەنجی نیە بەردەوام لە کەمبوونەوەدا دەبیتن. تەبەن ئەگەر تەماشا بکەین هێلە سۆرەکە سەبەر هەوڵدا بەرز بیتەوە. ئەو هێلە سۆرە گوتمان وزەی متی پێدەرێن، ئەو وزە متە دەست دەکات بە بەرزبوونەوە، کەنجی نیە. ئەو هێزانەی کە تازە باسمان کرد هێزی لێک دوورکەوتنەوەکە و هێزی کێشکردنەکە، لە سلایدەکەی پێشی ئێستا هێزی یەکتر کێشکردنەکە زاڵ بوو، بەڵام ئەو جارە کە دەرێن وزەی مت زیاد دەکاتن، وزەی مت کەنجنێ زیاد دەکا، ئەگەر هاتوو هێزی لێک دوورکەوتنەوەکەمان زاڵ بوو، هێزی لێک دوورکەوتنەوەکەمان زاڵ بوو، هێزی لێک دوورکەوتنەوەکەمان زۆرتر بوو بە بەراورد بە چێ؟ بە هێزی کێشکردنەکە. گوتمان هێزی لێک دوورکەوتنەوەکە خۆی کڕ ناکاتن، گوتمان ئەوش دەست پێ دەکا، تەنۆڵەکان لێکتری دوور دەکاتەوە، سەبەر ماتەوزەکەمان لە بۆ زیاد دەکات. تەبان ئەوەی لەو سلایدی فێرببووین چییە؟ دەبینین سەبەر خەتە سۆرەکە بەرز دەبتەوە، خەتە سۆرە لۆ بەرز دەبتەوە، دەرێن زیادبوونی ماتەوزە ڕوو دەداتن. لەبەر چ ماتەوزەکە ئەو جارە زۆر دەبتەوە زیاد دەکا، گوتمان هێزی لێک دوورکەوتنەوە خۆی کڕ ناکاتن، دەست بە زیادبوون دەکا هێزی لێک دوورکەوتنەوەکە. ئەگەر هێزی لێک دوورکەوتنەوەکەش زاڵ بوو بەسەر هێزی یەکتر ڕاکێشان، ئەو کاتە ماتەوزە بەرز دەبیتەوە. تەبان لە ئەنجامی ئەو زاڵبوونەی هێزی یەکتر ڕاکێشان و دوورکەوتنەوە بەندی هاوبەش دروست دەبیتن، بەندی هاوبەش دروست دەبیتن لە نێوان دوو گەردیلەی هایدرۆزینەکەدا. تەماشای کە وزەی متەکەی سەبەر چی دێتەوە؟ دەگاتەوە ئاستی سەفری سەرەتایی خۆی، بەڵام ئەو جارە دوو گەردیلەکە پێکەوە بەند دەبن. لێرە دوو گەردیلەکە لێک دوور بوون، بەڵام ئەو جارە دوو گەردیلەکە پێکەوە بەند دەبن، گەردمان لە بۆ دروست دەکاتن. کەواتە هێز دروست بووە، گەرد دروست بوو. ئەمان لە خاڵی ئەلف کە باسمان کرد ئەوەشیان کاتێککە گردەکە دروست دەبی، گردی هایدرۆزین دروست دەبی، ئەوان هی خاڵی دالە کە قسەمان لەسەر کرد و باسمان کرد. بابزانی چکە هەیە باسکەین؟ هەندێک مواسفات و ڕەوشی بەندی هاوبەش باز بکەین. بەندی هاوبەش بەندێکی جێگیرە. ئەوە یەک، کەنجی پەیدا دەبی گوتمان لە کاتی هاوتابوونی هێزی یەکتر ڕاکێشان و لێک دوورکەوتنەوە لە نێوان گردیلەکان پێک دێت.
لاکاتی او هاوتابو نجدا لاکاتی او هاوتابو نجدا هاوشه گودا لبینی دو ناوچی گردیلی هایدروزینکا و روها لگر دو الکترونی گردیلی هایدروزینکا گردیلکان دستن خلگه یکتری که چون خلگه یکتری گردکا پیدا ده بیتن لیویلو خواهیم بسر بستی ده زولین و الکترونکان بسر بستی ده زولین و گوتمن او دو گردیلی که پیکو بندن کمک دلرزن یعنی لرینه و چندی در رو داتن پیک و جده میدن و حتی او کل کمترین استی وزا نزیگ دبنه و اوانه که دیده شویر بوم گوت من روشتکانی هاو باشه بنده گوت من بنده شی زیجی را لکاتی هاو تابونی هیزکانی یکتر رات شان دو کتنه و پیدا دبیتن نو چی دو گردی لکا تیکلاوی یکتر دبیتن هاو باشی و نو چی دو گردی لکا دکلی گوت من واروا دو الکترونکانی شان دست نو خلگکانی یکتری طبعا خلقه معناه سيا او هور الالكترونكان او ليرا بتنبو ليرا بتنبو ليرا تماشايكا هور الالكترونكان يان تيكلاوي يكتري بوا الالكترونكان ليرا دا صورين بسر وستي لنوان هردو گردي لكدا قوت ما كامك دلرزيتن او گردي لانا واپيك وجد مينان و حتاوكو آستي وزيان بغاتا كامتين آستي وزي مت پيناسشت كمان هي دريجي بند دريجي بند پيناسي سيا بس دا قوت دريجي بند ماوي نوان دو ناوچی دو گردلی پیکو بند بوا لکمترین ما توزین دا دریجی بندی هایدروزین هایدروزین گوتمن دکات سند هفته و پینز پیکو متر هفته و چار یا هفته و پینز دکات تقریبا لو بینیه که واتا کنجینه دریجی بند حساب دکره در این کاتیک او دو گردلی لکمترین بری ما توزه داده بی او زد دریجی بند که حساب دکم دریجی بند که حساب دکره ناوچی او گردلی گا ناوچی او گردلی چند لیک دوره ما و نیوانه که حساب که دکه هفته و چار یا هفته و پینز پیکومتر لکاتی پیدابونی هاوبشبند گردلکانی هایدروزین وزه ده بخشن لکاتی پیدابونی هاوبشبند درن گردلکانی هایدروزین وزه ده بخشن کاتی کلیرا هاوبشبند که اندروز کت کما گوزه ده بخشی او وزه ای که بخشی یکسانه بچه یعنی او وزه ای که ده بخشی چی او وزه بخشرا وک او وزه بخشرا و چی درن دکات زیاوازی نیوان ما توزی تاک گردلک ما توزی تاک گردلک چند ری دکاتن او ما توزی کلیرا همانبو لگل او زیکا لیره حیتمان یعنی او ما تو زیکا لخالی زیم حیتمان که واتا بکورتی در ما تو زی خالی الف کم ما تو زی خالی زیم او پیده گوتری او زی بخش رو او زی چند بو چند بو زمان هیا 436 436 کلو زور من هیا او زی بخش رو که اگر پسیار من لیکره ادی او بنده کوبش چین او زاره که درست من کرده دبی 436 کلو زوری بایخی نصر او بنده حتی اوکو بنده که لیک زیابی تو او قصه دیره فیرمون چه درم هنده گوزه ده بخشره که تکه او بنده دروز ده بی بری گوزه بخشره وقت چنده برونه 436 کلو زوله اده که بمانه او بنده لیک زیاب کنه او زاره چند من گوزه ده لوی بنده که بشه یعنی لیک چند زیاب کنه او بنده که لیره هیا ده بی چند گوزه بکر بینم 436 کلو زول گوزه بکر بینم وزی به اخمسر او بنده حتی اوکو او بنده دشتن او کاتی گردی لکانی هایدروزین لخوان الیکتری زیاده بنا فاز دوشتی فیرمون ایه گرتنکم زانی وروار شکانکشم زانی شکانکا بنده بسر چیان لسر چی بنده درین بنده رسه دریجی بنده که وروها او وزیش که دهو بنده که پی بشتن باشا هر هایدروزین هم هی بندی دروز کاتن درم نخیر هایدروزین هی دروز دکاتن فلور کلور برومیوت دریجی بندی هایدروزین هایدروزین چند بو گوتمن 74 75 پیکومتر چند یوزه د ویلو بندکه بو شیتن 436 کیلو زول دی وی وزه بندکه و هر وزه شکانی بندکه شا ادي فلور فلور دریجی بندکه چند درین 131 پیکومتر او وزه که د بخشیت چند 159 کیلو زول وزه د بخشیتن و چند دی ویلو بندکه بو شیتن 159 کیلو زول د ویلو بندکه بو شی اوش همو گرد لکاین کیه هایدروزین و نایتروزین ماوی نیوان یعن چند دریجو بندکه چند 101 پیکومتر چند یوزه دیلوی بندکه بشتیتن 386 کیلو زورم دیلوی بندکه بشتیتن اگر با ریزبون الکترونی دری ببریم زن ریزبون الکترونی کن یعن کوا طبعا دو گردلی هایدروزین من هبو او یعن گردلی هایدروزینی یکم اوش یعن گردلی هایدروزینی دوما گردلی هایدروزینی یکم یک الکترونی هی لجر استی اسی دادنیم یعنی یک اس یا چی هی گردلی هایدروزین دوم اش به همان شوا یک الکترونی هی لاست وزی یکم لجر استی اس یک الکترونی دو داده نیم لیر اگر تماشات کردی نشسته دو گردلی هایدروزین یعنی او گردیلی هشت نبود گرد او گردیلی او شام به همان شوا گردیلی او نقطه نقطه نه معنای تکلیر کرده او نقطه نه پیدا گوتره اوربیتال به یک دست و کان
اوربيتالي بيك داتشو اوربيتالي بيك داتشو معناه چی بس دا گوتری اوربيتالي بيك داتشو تازه قسمه لسری کرد گوت ما هر گدلی چی هیدروژن تنها یک الکترونی تاچه او الکترونش تاگ او الکترون او الکترونان الکترونی نزیک دبنو پیک داتسن ک پیک داتشون گردی هیدروژن دروز دکن لبینی هر دوشان بندی هاوباش دروز دبیتن ک بندی هاوباش دروز بو گردی هیدروژن نشان دروز کرد گردی هیدروژن گرد چی زیه جیره ریزبونکی با چه دسیتن در ریزبونکی دبتتس 1s2 یک از دو هیچه در ریزبونه که دفته همان ریزبونی هیلیوم که واتا او هیدروژن رو خود سیلی ده در این لگردی لیه چی تا چی نزی جیر دفته گردی چی زی جیر که دو الکترونی ده برسین از توزیه هیو ریزبونه که پا هیلیومی ده چی که واتا لیره چی فیر بوم اوربیتالی بیگ ده چو فیر بوم اوربیتالی بیگ ده چو کن و از فیر بوم گردی هیدروژنی زی جیر فیر بوم که ریزبونه که با چی ده چی به هیلیومی ده چی ده پیناسه چمان هی پیناسه که لا ویدیوکانی قدیمیش باس من کردی رسه هشتی پیدرین چی رسه هشتی زیبا زیده که گاز خاندانه کن رسه هشتی زیبا زیده که گاز خاندانه کن او تخمانن که لسروش ده بزیه هن بسر بخو هن با پیتوانی گرد لکانی تره کمترین بری واتوزه شان هی اوانه کمترین بری ماتوزه هن هی لو ماتوزه که هن کمترین بر یعن کمترین بری ماتوزه هن هی درین بهوی ریزبونی الکترونی کانی هن کوت اولی گاز خاندانه کان فیربوم چیا یکم درین لسروش به شیوه زیاد هیا دوم پیتسوانه لگر همو گرد لکانی تر سیم کمترین بری ما توزیان هیا کمترین بری ما توزیان هیا چارم زیجیرن اوانا شوی کردی زیجیر بن بکات اقصی پینزم و خالی پینزم ریزبون الکترونیکی هم وی کردی زیجیر بن پور ریزبون الکترونیکی وی کردی زیجیر بن در این نو جیر آستی اس دو الکترونیان هی لپیکه شش الکترونیان هی با هموی دکات سند هشت الکترون وی هسته هشتی رو خویان زیبا زیده کن تخمه سره چکان کاملی سنده گرته و در این تخمکانی کاملی سیزده حتی و کاملی هشده اوانا جتان لو خویان بجداری با الکترونکان یم کن یعن هاو باشی با الکترونکان یم کن حتی و کو ریزبونکان و چه ریزبونی تخمه خاندانکان یعن گاز خاندانکانی لیدیو رسه هشتی زیبا زیده کن دا قیاسه یکی چیا؟ دا قیاسه یکی عویت کیمیایکان عرضوی پیکاتنی بند دکن بزوری کشت الکترون لبرسین استوزه انده هبید او زو باون کردنی الکترون بی باور گرتنی الکترون بی یعن با هاو باشو پیکنی الکترون لخوان او رسه زیبا زیده کن که وقت او دا قیاسه هشتی یعن دا قی رسه نمونه شیدی که بزنین رسه هشتی لسر او گردیل فلورانه زیبا زیب کن او گردیله فلوری یکم چن الکترونی هی فلور دریم نو الکترونی هی بگشتی نو الکترون بگشتی چن دی کتا برسترین استوزه استوزه برسترین یکی دو ایس لگر دو پی او دو ایس او هن دو پی بیش میرم زن سین تیده یک دو سه چار پین شش هفت هفت الکترونی هی لبرسترین استوزه بخوی نوی هی دوی لناوانزی هفتی لبرسترین استوزه او خسانه که کردمان لسر او فلورش زیبا زیده بیت او پیدریم سه پیدریم گردیله فلور ادی او اوشر به همان شو گردیله فلور اگر گردیله فلور کان تماشا بکین او یان لو اوربیتالی نیوتیرا اوش یان به همان شو لو اوربیتالی نیوتیرا او الکترونکی و ناکا اوش و ناکا او ناتانی لی وگری لو فلوری چکا نابخشی اوش ناتانی لو فلوری وگری چکا نابخشی وقتا مزبورن چی بکن هاو باشی پی بکن هاو باشی پی بکن الکترونکانیان به یک داده سیتن لخولگه به یک داده سوکن یعن لأوربیتال به یک داده سوکن علی ره بنده هاوشکه دروز ده بیتن علی ره سو دروز ده بی بنده هاوشکه دروز ده بیتن او الکترون دیده کنوی او جست کنوی اگر الکترونکه هات ایره تطان برشو به نقطه دای بنیم یعن الکترونکه دیده ایره اگر حسابی کم سندی هیله برسین استوزه یک دو سی چار پین شش هفت هشت هشتی هیله برسین استوزه ادی او سندی هی الکترونکه لو بینی هات سوی دکاته یعنی نه ایوه نه ایوه ی هر دو شانه تقریبا باشه اول سندی حساب کو 2 4 6 8 8 الکترون هلی برسین استوزه هر دو شان 8 الکترون هلی برسین استوزه یا 3 8 تن خو ان زیبه ذکر بندی هوا شانه نیوان دروس بو نمونه شکه باسکین ا هیدروژن یک معنی ان گردیله چی هیدروژن معنی یک الکترون هلی برسین استوزه هه ور وا گردیله چی کلورش معنی 7 الکترون هلی برسین استوزه هه او هیدروژن ناتن یا 3 8 زیبه ذکر چونکه یک الکترونی هه و هفت الکترون شو گری گله زحمته بلام او کلورتان یا سه هشتی زیبا زیکاته اگر چپ که یا سه هشتی زیبا زیده که اگر الکترونه چی لگر هایدروزینی هاو باشی پیپ کاته
هاوبەشی پێبکە نارێن لێوە گریتن. هایدروجین کەس خۆی نادا ئەلکترۆنەکەی. ئەلکترۆنەکەیان هاوبەشی پێک دەکەن کە هاوبەشیان پێک کرد. ئەلکترۆن لە خولگە بێکدازۆکە یان ئۆربیتاڵە بێکدازۆکەی تەماشا بکە. فلوێرەکە بەرزترین ئاستی دەبتە چەند؟ ئەویان دوو چار شەش ئەلکترۆنەکی بێکدازۆشمان هەیە لێرانە، ئەوەی کە تێکەڵاوی یەکگری دەبن. باشە، ئەلکترۆنە لێرەیە، وەروها لەوەشە. بۆ چەند ئیوی؟ دوو چار شەش هەشت ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستە وزەی فلوێرەکە. ئەدی هایدرۆزینەکە چەندی هەیە؟ ئەویش خۆی زیێگیر کرد. ئەوە خۆی وچی هیلیۆمی لێکرد، گوتمان دوو ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستە وزە. ئەوە خۆی وچی شێ لێکرد؟ ئەوە خۆی وچی هیلیۆمی لێکرد، دوو ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستە وزە. بەندێکی هاوبەش دروست بوون لە نێوان هایدرۆزینەکەی لەگەر کلۆرەکەی. چیانۆ دروست کردین؟ گەردی HCl دروست بکەواتە لە بینی HCl-ی H بەندەکەی لەگەر Cl. ئەو بەندە چێ لێی بەرپرسە؟ ئەلکترۆنێکی هایدرۆزینی. وەروها چی دیکەش لێی بەرپرسە؟ دەرین ئەلکترۆنێک لە ئەلکترۆنەکانی کلۆر. هیوادارم سودی هەبیوتی گەیشتبی. باسی ڕێسای هەشتیمان کرد، باسی دروستبوونی بەندی هاوبەشمان کرد، باسی ئۆربیتاڵە بێکداچۆکان یان ئەلکترۆنە بێکداچۆکانمان کرد لە خولگەکان، و لە سەرەتاییەکەش پێناسەی شێوژی گردیمان کرد، پێناسەی شێوژی گردمان کرد. کۆمەڵێک بابەتی زۆری تدا بوو، باسی دروستبوونی بەندی هاوبەشمان کرد. هیوادارم سوودتان لێ وەرگرتبی، و لەبیرتانە چی ڤیدیۆکان لینکی ڤیدیۆکان بڵاو بکەن و با قوتابیان سوودی لێ وەرگرن. بە هیوای سەرکەوتن دەستان خۆش بوو. سوپاس.